وەرن با بۆتان بگێڕمەوە لە نووسینی خەبات کووردە. دەیگەڕنەوە چەند ساڵێکە لە زنجیرە درامەکەی تورک کە نەزانم تا ئێستاش بەردەوامەیان نا، عەلەمداری پاڵەوان ئەگەر کار و چالاکێکی لێ ئاسێ دەبوو، خێرا خۆی دەگەیاندە پیاوێکی پیری بە ساڵاچوو وەکو ڕابر ڕێنمایی دەکرد بە ناوی بابەزازا. لە ڕاستیدا و بابەزازایە وەکو سەرۆکی دەوڵەتی قوڵی تورکیا حیسابی بۆ دەکرا و ڕێنمایی و پلانی بۆ عەلەمدار دادەنا. دوایەوەی ئەردۆگان لەگەڵ دۆناڵد ترەمپ بووە و زۆر بە ژیرانە ئەردۆگانی ڕەزیل کردو پێشەوەی ترەمپ ڕازی ببێ بە فرۆشتنی کۆمەڵی فڕۆکەی مەدەنی و سەربازی کە بای دەیان میلیارد دۆلار دەبوو بە قەرزی درێژخایەن، هەندێک داواکاری کورسیان فەرز کرد بەسەریدا کە باوکی ئەردۆگانیش لەو کاتەدا ناتوانێت جێبەجێیان بکات. ئەردۆگان هەر لە ئەمریکاوە بڕیاری دا کە کۆمەڵی تانک و زرێپۆش لە دەروازەی بابووهەوا و بگەێنێتەوە ڕۆژهەڵاتی شاری حەلەب و سەر لە نوێ شەڕ بە هێزەکانی هەسەدە بفرۆشنەوە. دوایەوەی هەسەدە شکستیان بە پەلامارەکانی چێتەکانی سەر بە تورکیا هێنا و هەڕەشەی ناردنی هێزێکی گەورەی پڕچەکیان کرد بۆ سەر هەر سێ شارەکانی سەر دەریای سپی عەلەوی نشین و هێزەکە گەیشتە 100 کیلۆمەتری خواشاری نزیک هەما. خێرا تۆمبەرا گەیشتە حەسەکە و بە ئامادەبوونی بەرپرسانی سەربازی سوپای ئەمریکا کۆبوونەوەیەکی سەرکەوتویان ئەنجامدا و بەڕاک و عەبدی ڕایانگەیان کە زۆر هاوبیر و هاوڕا بوون. لە بەرامبەردا ئەنقەرە شێتوهار بوو هاکان فیدان نەیتوانی سەرکەوتوو بێ بۆ ئەوەی بزانێ باسی چیان کردووە و لەسەرچی ڕێککەوتون. خێرا دوای چەند کاتژمێرێک لەو کۆبوونەوەی حەسەکە پەلاماری هەردوو گەڕەکە کوردنشینەکەی شاری حەلەبیاندا و بەدەیان تانک و زرێپۆش کەوتنە پەلاماردان و گەمارۆدان. دوای چەند کاتژمێرێک لە گرژی و ئاڵۆزی و هەڕەشەکانی مەزلوم عەبدی و بە هەوڵی ئەمریکا پەلامارەکە ڕاگیرا و چەندین کوژرا و برینداریشی لێکەوتەوە و چەتەکانی ئەردۆگانیش بە ملیشکاوە و بێدەنگیان هەڵبژارد و کشانەوە. ئەمڕۆ بەیانیش تۆمبارەک و مەزلوم عەبدی و دوو ژنە جەسوورەکەی ڕۆژاوا گەیشتنە کۆشکی کۆماری لە دیمەشق و لەگەڵ ئەبوو محەممەد جۆلانی کۆبوونەوەیکیان ئەنجامدا. بەپێی هەواڵەکانی ناو کۆشک بێ پێش چاوپێکۆچنەکەی جۆلانی وەزیری بەرگریەکەی ناچار کراوە بە بەیاننامەیەک ڕای بگەێنێ کە شەڕ لەگەڵ هێزەکانی هەسەدا لە تەواوی بەرەکانی شەڕ ڕاگیراوە و هەر کەسێکیش سەرپێچی بکات لە هەردوولا دەستبەجێ لێپرسینەوەی لەگەڵ بکرێت. بروسکەکەی مەرهەف ئەبوو قەسرەی وەزیری بەرگری دیمەشق و کاتی چاوپێکەوتنەکەی جۆلانی ئەوە دووپات دەکاتەوە کە دوو کاتژمێر جیاوازی هەبووە. لەو کەین و بەینەدا هاکان فیدان بە پەلا ئەسعەد شەیبانی وەزیری دەرەوەی سووریای بانگشتی ئەنقەرە کرد. بەڵێ کۆبوونەوەکە ئەنجام درا و هەندێ هەواڵ دزەیان کرد کە گوایە شەڕ و عەبدی بە ئامادەبوونی هەریەک لە تۆمبارەک و ئەدمیراڵ براد کوپەری بەرپرسی هێزەکانی سوپای ئەمریکا لە ناوچەکە ڕێککەوتون کە حکومڕانیەکی هاوشێوەی هەرێم بەو مەرجەی ناوی فیدراڵی و کۆنفیدراڵی تێدا نەبێت لە ژێرسایی دەستوری حکوومەتە کاتێکە لە شەڕجێ بۆ بکرێتەوە و هێزەکانی هەسەدەش وەکو فەیلقێکی سربەخۆ لە ناو سوپای سووریادا بە ناوی پاسەوانانی سنوور جێ بۆ بکرێتەوە و لە بەرامبەردا ڕێژەیەک لە نەوت و غاز و داهاتی سنوورەکان و نانەوتیەکان بۆ دیمەشق و سۆگەر بکرێت. هەردووە بەدوایە و کۆبوونەوە و ڕێککەوتنە خێرا ئەسعەد شەیبانی هاوشێوە عەلەمدارەکە خێرا گەیشتە لای بابە فیدانەکەی و تەواوی ڕێککەوتنەکەیان ڕادەستی ئەنقەرە کرد. ئێستا لەوانەیە زۆرێک لەوانەی کە ئەو بابەتە دەخوێننەوە ڕێکبیریان بۆ کۆتایی هێنان و ڕێککەوتنەکانی تاڵەبانی و بارزانی لە پاریس و دوایش کە لە بەردەم مارلین ئۆڵبرایتی وەزیری دەرەوەی ئەمریکا ئەنجامدرا و چۆنچۆنی خێرا تورکیا و دەستگا جاسووسیەکەی و بابەزازەکەی تەواوی خاڵەکانی ڕێککەوتنەکەیان لەسەر سینیەکی زێر لە بەردەم دانرا. ئازیزانم، ئێستا زانیتان عەلەمدار و بابەزازاکێیە؟ هیوادارم سەرکردەکانی ڕۆژاوا هەتا پێیان دەکرێتون ڕەفتار لەگەڵ دیمەشق بکەن و هەردەم زاڵ بن بەسەریاندا و بەدەستهێنانی مافەکانی خۆیان.